پەنای خوای گەورە قوتابیان لە خزمەتتانین بۆ شیکارکردنی ڕاهێنانەکانی ئەرکی ناو ناوڕستەدا. ڕاهێنانی یەکەم لاپەڕە 73 کتێبەکەمە دەڵێ ئەرکی وشەی هێڵبژێر داهاتووەکان بنووسە دەڵێ هاوین گەرمە لەبەر ئەوەی کاری ناتەواومان هەیە کاری ناتەواوی بزوێنی کورت ئەوەی لە یەکەم دێ ئەرکی دەبێتە نیهاد باشتر دەڵێن هاوین ئەرکی چیە؟ هاوین ئەرکی نیهادە. کوڕی سەردارێ پزیشکە، بزوێنی کورت کاری ناتەواوە، پزیشک پێشی کاری ناتەواو گاتێ بتە تەواوکەری کاری ناتەواو. شۆڕشڤانان دوژمن شکاندن، شکاندن کارێکی تەواوە، ئەوەی هەڵسا بە ئەنجامدانی کاری شکاندنەکە شۆڕشڤانانە، بۆیە شۆڕشڤانان ئەرکی دەبتە بکەری ڕستەکەمان. چوارەم دەڵێت دەبێ دەفری ئاو پاک بێ. ئاو ئەرکی چییە؟ لەبەر ئەوەی کەوتۆتە دوای ئامرازی دانەپاڵی یا، ئاو ئەرکی دەبێتە دیار خەر و ئەو یا ئەنای چییە؟ ئەو یا ئەنای ئامرازی دانەپاڵ. تەواو بۆیە ئاو ئەرش دەبێتە چی؟ ئاو ئەرکی دەبێتە دیار خەر. نمونەی پێنجەم دەڵێ سەرداری وانە نویسی نویسی کارێکی تەواوە سەردار هەڵسا بە ئەنجامدانی کاری ڕستەکەمان بۆیە سەردار دەبتە بکەر ئەدی وانە ئەرکی دەبێتە چی؟ وانە تەماشای کەن کە دەبێت سەرداری وانە نویسی ئەو یا ئامراز دانە پاڵ نییە ئەو یا نیشانەی ڕەگەزە لە زاری سەرو لە بۆ ڕەگەزی نێرینە بەکاردێت چونکە ئەرکیشی بکەرە دێن پرسیار دەکەن سەردار چی نووسی ئا سەردار چی نویسی دەڵێن وانە وانە دەبێتە بەرکاری ڕستەکەمان شەشەم کاڵەکەکەم بە چەقۆ پاک کرد ئەها چەقۆ ئەرکی چیە چەقۆ لە بەر بەی لە پێشاتێ دەبێتە تەواوکەری بە یاریدە ئەرکی دەبێتە تەواوکەری بە یاریدە بەم شێوەیە ئەرکانمان دیاری کرد طبعا تەواوکەری بە یاریدە کارێکی تەواوە ڕاهێنانی دووەم، نمونەی ڕستە بۆ ئەم داواکاریانە بهێنەوە، ناوی بتە نیهاد، ناوی بتە تەواوکەری بەیاری، ناوی بتە بەرکار، ناوی بتە تەواوکەری کار ناتەواو، بتە بکر، ناوێکی تایبەتی بتە دیارخەری ناو. ئەمەش نمونەیان بۆ دەهێنینەوە. ناوێک بێتە نیهاد دەڵێن قوتابیەکە زیرەکە، قوتابیەکە لێرە ناوە و ئەرکیشی نیهادە. چونکە بزوێنی کورتکاری ناتەواوە. ناوێک بتە تەواوکەری بەیاری دەڵێن من بە ئۆتۆمبێل هاتم بۆ قوتابخانە، ئۆتۆمبێل بریتیە لە تەواوکەری بەیاریدە، قوتابخانەش بە هەمان شێوە تەواوکەری بەیاریدەیە. ناوێک وەکو بەرکار بەکار هاتبێت دەڵێن هەژی کتێبەکەی خوێندەوە هەژی چی خوێندەوە کتێبەکە کتێبەکە دەبتە بەرکاری ڕستەکەمان دەڵێن ناوێک کە تەواوکەری کاری ناتەواو دەڵێن ئەوە مامۆستایە بزوێنی کورد کاری ناتەواو ئەوە دەبتە نیهادی ڕستەکەمان مامۆستا پێشی کاری ناتەواو کاتێت تەواوکەری کاری ناتەواو ناوی بتە بکەر لە پێشمەرگە وڵات دەپارێزێ پێشمەرگە ناوە و لەبەروی کاری دەپارێزی ئەنجامدا پێی دەوترێت بکەری ڕستەکەمان ناوێکی تایبەتی بێتە دیارخەری ناو ناوی تایبەتی کو دەناسرێن ئەی ناوەکە تایبەت بی بە شارێک وڵاتێک ناوچەیەک هیچ کەسێک ئەو ناوەی نەبی هیچ شوێنێک ئەو ناوەی نەبی نە قەڵای هەولێر کۆنە هەولێر ناوێکی تایبەتی کەوتە دوای ئامراز دانەپاڵیە بۆیە هەولێر ئەرکی دەبێتە دیارخەر و هەروەها ناوێکی تایبەتی چونکە لە هەموو دنیا یەک هەولێرمان هەیە باش تایبەتە بە ناوی شارێک ڕاهێنانی سێم وەڵامی ڕاست بۆ ئەرکی وشەی هەڵبژێر داهاتووەکان هەڵبژێرە. پەپوولەکان ڕەنگاوڕەنگ بوون تەماشا دەکەین بوو کاری ناتەواوە ئا کاری ناتەواوە ئەوەی کە لەگەڵ کاری ناتەواو بەکاردێتە یەکەم پەپوولەکانە پەپوولەکان ئەرکی دەبێتە نیهاد ڕستەکان ڕەنگاوڕەنگ تەواوکەری کاری ناتەواو دەلێ بۆ تۆ کار دەکەم تەماشا دەکەین دەلێ تۆ ئەرکی چییە تەماشا قوتابیانی ئەزیز لەبەر ئەوەی کەوتە دوای ئامرازی پەیوەندی بۆ بۆی ئەرکی تەواوکەری بەیاریدەی کاری تەواو لوتکەی هەڵگورد بەرزە قوتابیان هەڵگورد تەمەشاکەن چی لە پێشهاتی ئامراز دانە پاڵیا بۆیە دەبتە دیارخەر دەڵێن دیارخەری ناوە چیڕۆکەکەی خوێندەوە چیرۆکەکەی خوێندەوە ئەرکی چیڕۆکەکە چیە قوتابیان چیڕۆکەکەی خوێندەوە یعنی چی یعنی ئەو چیڕۆکەکەی خوێندەوە ئەو چیرۆکەکەی خوێندەوە وانە ئەو چی خوێندەوە ئەها دیکەمە پرسیار چی خوێندەوە دەڵێن چیرۆکەکە بۆی چیرۆکەکە دەبتە چی دەبتە بەرکاری ڕستەکەمان وەڵامی تێ وڵامشی ڕاست و دروستە چونکە ئەرکی بەرکار وەرگرتیە ڕاهێنانی چوارەم سێ پەندی پێشینە بهێنەوە کە ناویان تێدا بێت دواتر ئەرکی ناوەکە بنووسە یەکەم دەڵێ بە بچووکی لە کەس مەڕوانە گەورەیی هەر بۆ خوا جوانە گەورەیی لێراندا ناوێکە کە لە پەندی پێشینە بەکارمان هێنا گەوری هەر بۆ خوا جوانە ئەو بزوێنی کورتە کاری ناتەوە بۆیە گەورەی دەبتە نیهادی ڕستەکەمان دەڵێ ماڵی دنیا چڵکی دەستە دەست، ئەوە تەبعەن ماڵی ناسلکی دەستە، ئەوە پەندێکی پێشینانی کوردیە، دەست ئەرکی دەبێتە دیارخەر چونکە کەوتۆتە دوای ئامراز دانەپاڵی یا. دەڵێ ناوی چاک تا سەر دەمێنێ. تەمەشا دەکەن ناوی چاک تا سەر دەمێنێ ئەرکی بکەرە چونکە دەمێنێ کارێکی تەواوە. لێرەدا هاتینە کۆتایی شیکاری ڕاهێنانەکانی بابەتی ئەرکی ناو ناڕستدا تا بابەتی داهاتوو بە هیوام هەر تەندروست بن. سلام علیکم و رحمة اللە و برکاته.